فرۆشتن بوو یان خیانەت کاتێک دەبینین بەرپرسێکی وەکو لاوری شێخ چەنگی وەلیان ئامۆزاکانی لە بنەماڵەی تاڵەبانیەکان زۆنی زەردیش بنەماڵەی بارزانیەکان دەبنە خاوەنی سەروەتێکی بێشومار و تەنانەت نەوەی داهاتووشە چاویان بە دنیا هەڵنەهێناوە دەوڵەمەند و خاوەن سەروەتێک لە دیوێکی تریشەوە گەنجانی وڵات یان بێ ئیش و بێکار پارە دەکرێن یان ڕێگای هاتوو نەهاتی کۆچکردن بەڕێ دەکەن ئەو کات دەبینن کە دزەکان چەتەکان دەسەڵات و لووتکە بە ئارەزوی خۆیان دەفرۆشن کەرکووکی ئێوە نەبوو کەرکووکی باوکتان نەبوو بەڵام بە هەرزان فرۆشتان بە ئاسانی لە سەدا پەنجاویەکیتان فرۆشت وەکو گەنجانی بێناز و دوورە وڵات نەفرەتان لێ دەکەین نەفرەت لە خۆتان و دەسەڵاتان